پیرۆزبایی لە کۆمەڵانی خەڵکی کوردستانەکەم، پیرۆزبایی لە کەسوکاری سەربەرزی شەهیدانەکەم، پیرۆزبایی لە پێشمەرگە قارەمانەکانەکەم. ئەمڕۆ ڕۆژێکی مێژوویە، ئەمڕۆ ڕۆژێکە کە خەڵک لە خۆشیان نازانێ چی بڵێ و چۆن بیڵێت. ڕۆژێکی مێژوویە، بەڵام ڕۆژێکیشە کە خۆشی و ناخۆشی ڕابردووەکانمان دێنێتەوە بیر. ڕۆژێکە کە ئەیهێنێتەوە بیر ئێمەمانان کە خزمەتکاری کۆمەڵانی خەڵکین، کە ئەمڕۆ کۆتایی ڕۆژەکە نییە، کۆتایی خەباتەکە نییە، ئێمە ئەمڕۆ دەستپێکی خەباتەکەیە، دەستپێکی خەباتێکە کە هیوادارین دوای پرۆسەیەکی گفتوگۆ، دوای پرۆسەیەکی دانوستاندن لەگەڵ عێراق، لەگەڵ دەروجیرانمان، لەگەڵ دۆست و نەیارمان، لەگەڵ هەموو لایەکەوە، کە بتوانین بە ئامانجەکانی گەلەکەمان بین، بتوانین ئەو خەونەی کە لە مناڵیەوە هەمان بووە، لە مناڵیەوە هەتان بووە، بێتە دی بە ئارامی، بە ئاشتی، بە گفتوگۆ، بە تێگەیشتن لە یەکتری، بە قبوڵکردنی یەکتری بگەینە ئامانجەکانی خۆمان و ئەمڕۆ ئەو ڕۆژە ئەگەیەنێت. باش کاک قوبادانی، ئێستا لەناو هاونیشتمانیان ڕاستە زۆرینە خۆی یەکلا کردوێتەوە، بەڵام هێشتا دوودڵێک هەیە بۆ ئەم پرۆسەیە، چۆن ئەو دوودڵی خەڵک ئەڕەوێنی؟ خۆی ئەو دوودڵیە هەیە و ئاساییە خەڵک دوودڵ بێت، مە پرسێکی ئاسایی نییە. ئێمە ئەمڕۆ نهاتوینە بۆ پرسێکی ئاسایی، هاتوینە بۆ پرسێکی گرنگ، پرسێکی چارەنووساز. بەڵام دیسانەوە ئەمڕۆ هەنگاوی یەکەمە لە پرۆسەیەکی درێژخایەن، پرۆسەیەک کە دوای گفتوگۆیەکی زۆر ڕەنگ بێت دەرەنجامەکەی ڕوون بێت. وە پێم وایە ئێمە هەر بە ئارامی و بە نیەت پاکی و بە ڕوونی لە ڕوئیامان ئەتوانین ئەو نیگەرانیە. قسە هەیە و دەنگ و باسی ڕۆژنامەوانی هەیە کە ڕێککەوتنێکی بینی تورکیا و ئێران و بەغدا هەیە بۆ پەرچەکردار بەرامبەر ئیستفتای کوردستان و هەنگاوانەی هەیە، چی لێ ئەزانیت و مەوقفی ئەوە چییە لێ؟ خۆ پێم وایە سەرەتاکەشی دەستی پێ کردووە، یعنی ئەوەی ڕێگە فڕۆکەوانی ئەوانە. دیسانەوە ئەوەی کە ئێمە ئەمڕۆ لە کوردستانی عێراق ئەنجامیەدەین، ئەوەی کە لێرە ئەنجامەدرێت، حەق نییە مەترسیەک بێت بۆ سەر هیچ کام لە دراوسێکانمان. ئێمە پرسیارێک ئاراستەی گەلی خۆمانەکەین، ئایا ئەتانەوێت لە دەوڵەتێکی سەربەخۆیان بژین یان نا؟ ئەمڕۆ میلەتی ئێمە وەڵامی ئەو پرسیارە ئەیاتەوە، نەیانی سپینێ سەربەخۆی ڕاگەێنین. وە ئێمە نە تەجاوزمان کردووە لەسەر سیادەی دراوسەیەکمان، نە تەجاوزمان کردووە لەسەر ئەمنی قومی دراوسەیەکمان، یان هیچ لایەکی. پرۆسەیەکمان دەست پێ کردووە، پرسیارێکمان ئاڕاستەی میلەتی خۆمان کردووە کە پێم وایە دراوسێکانمان بەقەدەر ئێمە باش وەڵامی ئەو پرسیارە ئەزانن. بۆیە من مانی داوا لە دراوسێکانمانەکەین، داوا لە دۆستەکانمانەکەین، داوا لە حکوومەتی عراقەکەین، ینی قسە بکەن لەگەڵمانە، تێبگەن لە نیەتمان، تێبگەن لە بەرنامەمان و هیچ شتێک ناکەین کە ببێتە مایەی موفاجەئە بۆ هیچ کەسێک. ئێمە لە حکوومەتێکین کە لە ڕۆژی دەستپێکیەوە تاکو ئەمڕۆ هەر لە قەیرانە بووینە، بۆیە پێم وایە ئێمە هەر لە ئامادەکاری و لە ئامادە باشیین بۆ قەیران و دیسانەوە لە 2014ەوە ئێمە هەر لە قەیرانەوە بوو. بارودۆخی مووچەی فەرمانبەران یان هەموو سێکتەرەکانی ترە قەیرانەکە هەرێمی کوردستان گرتووەتەوە باش ببێت، هیچ مژدەیەک تۆ لێرەوە بە هاوڵاتیان ڕابگەیەنیت؟ ئەمە بەردەوامە. ئێمە لە ماوەیەکی درێژە بەرنامەی چاکسازی حکوومەتی هەرێم بەردەوام بووە، چاکسازی ئابووری، چاکسازی کارگێڕی، چاکسازی لە ڕووی شەفافیەتەوە و ئەو بەرنامانەی کە دەستمان بۆی بردووە ئەمڕۆ خەریکە هەندێکیان ڕۆژ لە دوای ڕۆژ بەرهەمەهێنن و نەتیجەکانیان نەبینین و هەڵ پێمان وایە دۆری بارودۆخی ئابووری هەرێمی کوردستان ئەمڕۆ بەراورد بە پار جیاوازە. ئەمڕۆ بازار یەک تۆز بژاوەتەوە، پرۆژەکان بەرەبەرە ئەکەوەنەوە گەڕ، خەرجیەکانی حکوومەت تۆزێک باشتر مامەڵی پێکرێت. بۆ ئێستا دەستمان بردەوە بۆ هەندێ بڵین مەلەفی گرنگ کە دەبێتە مایەی. بەدیهێنانی حکوومەتێک و حکومڕانیەکی دروست کە بتوانێت باشتر خزمەت بگەیەنێت. بێگومان ئێمە ئەزانین مووچەخۆرێکی زۆر هەیە کە چەند ساڵێک کە تەحەمولێکی زۆریان هەبووە و ڕامان گەیاندووە و دووبارەش یەکەینەوە ئێمە ئێستا لە پرۆسەی گفتوگۆ و دیراسەین لە هەڵوەشاندنەوەی سیستمی پاشەکەوتی مووچە و داڕشتنی سیستمێکی نوێی مووچە کە عادلتر بێ لەوەی کە ئێستا هەیە. زۆر زۆر سپاس، مۆفەق بن، هەر بژین.